بەناوی خوای گەورە و میرەبان ئایزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لا ڕۆژێکی نوێ لە کاژمێر چواری تەواو بەوی بەڕێز و خۆشەویست شادەبمەوە ئەمڕۆش لە یاریگای پەیام کۆمەڵێ بابەت و ڕووداوی ڕۆژم بۆیە ناون کە قسەی لەسەر دەکەین و قسەی یەکلاکەرەوەی لەسەر دەکەین بە تایبەتی کە چەند پرسێکە بۆ ئێوەی بینەر و بۆ ئێوەی هاندەرانی تۆپی پێ لە ئێستادا ئەم پرسە وەڵامدانەوەی زۆر زۆر گرنگە بۆیە ئەمە ئەمڕۆ هەوڵ دەدەین لە یاریگای پەیام بە تەواوەتی شرۆڤەی دۆخەکە بکەین و بە تەواوەتی باس و خواسەکە بوروژێنین و چارەنووس و کێشەکان و ڕێگە چارەکانی هەمووی بە ئێوەی بینەر و خۆشەویست بناسین. بۆیە ئەمڕۆ لەگەڵما بن بەرنامەی ئەمڕۆم زۆر زۆر تایبەتە بە تایبەتی بۆ دوو بابەتی ڕۆژ و بابەتێکی سەرنجڕاکێشیش کە پێکەوە قسەی لەسەر دەکەین با پێکەوە بزانین بابەتەکانی ئەمڕۆمان چین. بابەتی یەکەمم کە ڕووداوی ڕۆژە و بڕیارە ئەمڕۆ ڤینیسۆس جۆنیۆر بگەڕێتەوانێ ڤینیسیۆس کۆبوونەوەی یەکلاکەرەوە لەگەڵ ریال مەدرید ئەنجام دەدات. لێرە و لەوێ لە چەند ڕۆژی ڕابردوو قسەگەلێکی زۆر لەسەر ڤینیسۆس جۆنیۆر هەیە. بۆیە ئێمە تەواوی ئەم بابەتەمان کۆکردۆتەوانێ و لێرە بە ڕوونکردنەوەی تەواوانێ لەسەر ڤینیسیۆس و لەسەر داهاتووی و لەسەر چۆنێتی ڕۆشتنی قسە دەکەین و نمونەکانتان بۆ بەراورد دەکەین بۆی کە لە ریال مەدریدا ڕوویاوە چونکە ئەم پرسە پەیوەندی ڕاستەوخۆی هەیە بە خودی ڤینیسیۆس و خودی ڕیاڵ مەدرید، واتە کەسی یەکەم تیایە ڤینیسیۆسە، گەر ڤینیسیۆس ڕەزامەند نەبێ بەمە، کەسی دووەم تیایدا ڕیاڵ مەدریدە، چارەنووسەکە لە نێوان ئەم دوو کەسەدا دەمێنێتەوە دواتر ئەو داواکاریانەی یەتە سەری. ئینفانتینۆ لە سەرۆکێکی بێ ڕکابەرەوە بۆ مەترسی دوورخستنەوە. پرسەکان لەسەر ئینفانتینۆ زۆر کۆبۆتەوە و ئێستا بابەتێکی زۆر گەورە لەسەر ئینفانتینۆ باس کراوە، باسی بابەتەکانەکەین، ئەوە چییە کە ئینفانتینۆی لە کەسێکی بێ ڕکابەرەوانێ خستۆتە سەر ئەو کەسەی کە پێش ئەوەی بگاتە وادەی ئینتیخابات داوای دەست لەکارکێشانەوەی بکرێ کە خۆتان زان ساڵی 2027 ئینتخاباتی سەرۆکی یاخود هەڵبژاردنی سەرۆکایەتی فیفا بەڕێوە دەچێت. ورد و درشتی ئەم بابەتە و ئەو کێشانەی کە سەری هەڵداوە کێشەکان لەسەر چین و چارەنووسەکەی پێکەوە ئەمڕۆ لە یاریگای پەیاما بە تێر و تەسەلی تاوتوێ دەکەین. کۆکۆریا مەدالیای مۆندیال بە پیاوێکی بەتەمەن دەبەخشێت، ئەمەش مەتەڵێکی تیایە، پێکەوە باسی دەکەین و دەنگۆکانی مەرکاتۆی ڕۆژ لێرە پێکەوە باسی دەکەین و هەوڵ دەدەین بەرنامەی ئەمڕۆمان بەرنامەیەکی تێر و تەسەل بێ لەوەی کە ئیتر هیچ پرسێکتان لەسەر ئەمانە نەمێنێ و لێرە تەواوی ڕووداوەکان و ورد و درشتی بابەتەکانتان بۆ باسکەین. سەرەتا بە ڤینیسۆس جۆنیۆر دەست پێ دەکەین. و جوان لەگەڵما بن لەوەی تەواوی ڤینیسۆس جۆنیۆر تەواوی وردەکارەکان بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست بخەینە ڕوو و قسەی تەواوەتی لەسەر بکەین و هیچ قسەیەکتان لەسەرەوە نەمێنێ کە داهاتووی ڤینیسۆس جۆنیۆر بە کوێ دەگات و چارەنووسەکە چۆن دیاری دەکرێت چونکە ئەوەی کە لە ئێستەیا گرنگە چارەنووسەکان بە کوێ دەگات داهاتووی ڤینیسۆس جۆنیۆر لەگەڵ ڕیاڵ مەدرید بە کوێ دەگات سەرەتایەک دەچینەوە بە ڕابردووی ڤینیسۆس جۆنیۆرە. ڤینیسۆس جۆنیۆر لە ساڵی 2018 لە یانەی فلامینگۆوە پەیوەندی بە ڕیزەکانی ڕیاڵ مەدریدەوە دەکات کە ئەوکات تەمەنێکی لاوی هەیە و بڕیار دەبێت بچێتە تیمی لاوانی ڕیاڵ مەدرید، بەڵام بۆی بەهرەداری و تواناکەی ڕاستەوخۆ سەر هەر لەو وەرزەیا سەردەخرێت بۆ تیپی یەکەم. پاش ئەوەی و ئاستە بەرزەی کە پێشکەشی کرد و پاش ئەوەی سەرکردایەتی ڕیاڵ مەدریدی کرد بۆ بردنەوەی چامپیۆنزلیگی 2022 هاوڕێ لەگەڵ کەریم بنزیمە و خاوەنی گۆڵی یاری کۆتایش بوو بەرامبەر بە لیڤەرپوڵ لە ساڵی 2023 یانەی ڕیاڵ مەدرید گرێبەستەکەی ڤینیسۆس جۆنیۆری تاوەکو هاوینی 2027 نوێ کردەوە کەواتە ئێمە ئێستا لە کۆتایی گرێبەستەکەی ڤینیسۆس جۆنیۆر کەی دەبێت؟ هاوینی ساڵی 2027 دەبێت واتە هاوینی داهاتوو. لەم نوێکردنەوەیە ریاڵ مەدرید نەر مەرجی هەڵوەشانەوەی گرێبەستی ڤینیسۆس جۆنیۆری بە یەک ملیار یۆرۆ دیاری کرد. یەک ملیار یۆرۆ، واتە ئەگەر ڤینیسۆس جۆنیۆر بیەوێت بەبێ گەڕانەوە بۆ ریاڵ مەدرید یانەکە بەجێبێڵێت، دەبێت ئەو یانەی کێت بیەوێت ڤینیسۆس جۆنیۆر باتە ریزەکانی ئەبێ یەک ملیار یۆرۆ بداتە ریاڵ مەدرید، ئێمە زانین لە ئێستەی تۆپی پێیە زۆر قورسە و ژمارەی نیماریش بشکێنرێ. ئەوەی کە لە ساڵی 2017 یانەی پاریس سانجێرمان بە شێوەیەکی فەرمی 222 ملیۆن یۆرۆی کاشی خستە سەر حساب بانقی بەرشەلۆنە و نیمار بەبێ گەڕانەوە بۆ یانەی بەرشۆنە بڕیاریدا ریزەکانی بەرشۆنە بەرەو پاریس سانجێرمان جێبێڵێ بەڵام بڕی یەک ملیار بڕێکی یەکجار خەیاڵیە و پێشتریش ئێمە یاریزانی دیکەمان هەبوو ئەم بڕەی هەبوو بەڵام تووشی ئاقارێکی تر هاتووە و هەر پەیوەندی بە ڕیاڵ مەدریدیشەوە بوو کە لە درێژەی بابەتەکەیا بۆتان باس دەکەم لە ناو سیناریۆکانە بەڵام ئەمەی لێرە گرنگە ئێمە دەبێ بزانین. بۆر یانەیە کە بیەوێت بەبێ گەڕانەوە بۆ ریال مەدرید گرێبەست لەگەڵ ڤینیسۆس جۆنیۆر بکا دەبێت یەک ملیار یۆرۆ بداتە ریال مەدرید کەواتە ئەمە قەتعیەن بە هیچ شێوەیەک ڕوونادات بۆ وەکو پێم وتن ئەم بابەتە پەیوەستە بە چی خودی ڤینیسۆس جۆنیۆر و یانەی ریال مەدرید بەبێ گەڕانەوە بۆ ریال مەدرید هیچ یانەیەک ناتوانێت دوا بە ئاسانی لەم کاتەدا گرێبەست لەگەڵ ڤینیسۆس جۆنیۆر بکات گرافیکی دواتر ئێستا دۆخەکە چییە؟ باسی ئەم دۆخەی ئێستەکەین کە وجودی هەیە. ریال مەدرید ئامادەیە گرێبەستەکەی ڤینیسۆس جۆنیۆر نوێ بکاتەوە. چۆنە بابەتەکەمان؟ یانەی ریال مەدرید ئامادەیی نیشان داوە و پێی بە ڤینیسۆسی ڕاگەیاندووە تۆ یاریزانێکی گرنگی تیمەکەمانی و خودی مۆرینۆش پێداگرە لەسەرەوەی ڤینیسۆس یاریزانێکی گرنگی تیپەکەیەتی و دەستەوارەیەکی گەورەی داوەتە ڤینیسۆس جۆنیۆر، دووەم بەرزترین مووچە دەبێت لە یانەی ڕیاڵ مەدریدا و ئۆفەرەکەی بۆ نوێ گرێبەستەکەی بۆ نوێکاتەوە بۆ چوار ساڵی داهاتوو و بە هەمان شێوە خۆتان ئەزان لە ڕیاڵ مەدریدا مافی وێنەگرتن و ڕیکلامکردن بۆ خودی یاریزانەکە ڕێژەیەکی زۆری بەر یاریزانەکە ئەکەوێ ڕیاڵ مەدرید ئامادەیە پارێزگاری لە هەموو ئەمانە بۆ بکا و ئامادەشە و مووچەی کە بۆی دیاری کردووە پێی بدات کە بڕێک زیاترە لەم مووچەی ئێستەش وەریەگرێ بەڵام بڕێک زیاترە، دەبێتە خاوەنی دووەم بەرزترین مووچە لە یانەی ریال مەدریدا دوای کیلیان ئێمپاپێ. کەواتە لەلایەن ریال مەدریدەوە دەستەوارەکەمان ئامادەیە بۆ نوێکردنەوەی گرێبەستی ڤینیسۆس جۆنیۆر و پێشکەشی بریکارەکەی کراوە، ئەوەی کە رەزامەندی لەسەر نایەوە لەسەرەوەی گرێبەستەکە تازە بکاتەوە خودی ڤینیسۆس جۆنیۆرە. بۆچی؟ ڕەزامەندیەکە ڕووی نەداوە، ئێستا دەچینە سەر ئەو خاڵانە. ڤینیسۆس جۆنیۆر داوای کردووە، یعنی یەک داواکاری هەبووە لە ڕیاڵ مەدرید، یەک داواکاریە بووە لە کۆی گشتی کە ڕیاڵ مەدرید ئەم دەستەوارەی پێشکەش کردووە. لاری لە هیچ شتێکی گرێبەستەکەی ڕیاڵ مەدرید نییە، تەنها دەڵێ چی؟ ئەڵێ من دەبێت هەمان مووچەی کیلیان ئمپاپێم هەبێ، واتە لەگەڵ ئێمپاپێیە خاوەنی بەرزترین مووچەی ڕیاڵ مەدرید بم، هاوشێوە بم، کە پێم وابێ گرێبەستەکەش خۆی لە 4 بۆ 5 ملیۆن یۆرۆ دەبینێتەوانێ. ئەوەی کە وردەکارییە چونکە دواتر ڕاپۆرتەکان تەقدیم ئەکرێتەوە لەوەی کە موچەکان دەدرێتەوە بە ڕێکخراوی لالیگا و گرێبەستەکان ڕاگەیەنرێت لەوەی کە موچەی یاریزانە چەنە ئەوەی کە هەیە 4 بۆ 5 ملیۆن یۆرۆی ساڵانەیە ڤینیسیۆس داوای کردووە هەمان موچەی ئەمپاپێی هەبێ و نەبێتە دووەم گرێبەست دووەم خاوەنی زۆرترین مووچە لە ریاڵ مەدریدا، بەڵکو دەبێت هاوشێوەی ئێمپاپێ یەکەم بێت. ئا لێرەدا کێشە گەورەکە لەگەڵ ریاڵ مەدریدا دروست بووە، لەبەرئەوەی ریاڵ مەدرید دەڵێ ئێمە ئامادە نین هەمان مووچەی ئێمپاپێ بە تۆ بدەین. ئەو کاتیش من پێم وتوون، هەمیشە و قسەیم بۆ کردوون، وتوومە ئەزیزانم هەر یاریزانێک بە گرێبەستێکی ئازاد بێتە تیپێکەوانێ، یانەکە پارەیەکی نەدابێ بە خەرجکردنی، ئەوا مووچەکەی بەرزتر دەبێت، ئێمپاپێ لەبەر ئەمەیە کە بەرزترین مووچەی هەیە، ئەمە جگە لەوەی تەبعەن ئەگەر ڤینیسۆس ڕەزامەند بێ بە نوێکردنەوەی گرێبەستەکەی شیرینی گرێبەستیش وەرەگرێ، بەڵام ئەمانە حسێب ناکرێ، بەڵکو ئەم پێداگرە لەوەی کە وەکو کەسی یەکەم لە ڕیاڵ مەدریدا مامەڵە بکا و پێی وایە بە مووچەکەی وەکو کەسی یەکەم مامەڵە ئەکا. بڕیارە ئەمڕۆ ڤینیسۆس جۆنیۆر بگاتەوە ڕیاڵ مەدرید، بگاتەوە ڤالدی بیباس بۆ ئەنجامدانەوەی پشکینە پزیشکیەکان و بڕیاریشە ڕاستەوخۆ بریکارەکەی لەگەڵیا بێ بۆی کۆبوونەوە لەگەڵ بەرپرسانی ڕیاڵ مەدریدا بکا. کەواتە چارەنووسی ئەم پرسە، ئەم خاڵە بۆچی گرنگە من پێتان دەڵێم و ڕوونکردنەوەتان لەسەری بۆ کۆبوونەوەی یەکلاکەرەوەی ئەمڕۆ لەگەڵ ڕیاڵ مەدرید. بڕیارە ئەمڕۆ ڤینیسۆس جۆنیۆر بگاتەوە ڕیاڵ مەدرید. لەمڕۆ و لە بەیانی لە ماوەی 48 کاژمێری داهاتوو کۆبوونەوەکانی ڕیاڵ مەدرید و ڤینیسۆس جۆنیۆر بە تەواوەتی چڕ ببنەوانێ و چارەنووس و داهاتووی ئەم یاریزانە دیاری بکرێت چونکە بۆچی کە خاڵی دواترە چی یەک ساڵ و نیوە گفتوگۆی گرێبەستەکەی دەکرێت ڤینیسۆس جۆنیۆر لە نیوەی وەرزەکەی کارلۆ ئەنشلۆتی لە کۆتا ساڵی لە ریال مەدریدا ریال مەدرید ئۆفەرێکی داوە بۆ ڤینیسۆس جۆنیۆر بۆ نوێکردنەوەی گرێبەستەکەی یەک ساڵ و نیوە گفتوگۆکەن تا گەیشتونەتەوەی بە سیاغەی کۆتایی ریال مەدرید ئەمەی بە باشترین بژاردە زانیوە لە کۆی گشتی گفتوگۆکان کە پێشکەشی ڤینی کردووە بەڵام تاوەکو ئێستە ڤینی و بریکارەکەی رەزامەندیان لەسەری نیشان نەداوە تەنانەت گرێبەستی یەک ملیاریشمان لە سعودیەوە بۆ هاتووە هەم ڤینیسۆس رەتی کردۆتەوە هەم ریال مەدرید نەیویستوە دەستبەرداری بێت لە ماوەی چیا؟ لە ماوەی ئەو گفتوگۆیانەی کە بۆ نوێکردنەوەی گرێبەستەکەی ڤینیسۆس جۆنیۆر بەڕێوەچووە. واتە ئەم گرێبەستەشمان هەبووە ڕەتکراوەتەوانێ و لە هەمان کاتیشدا تاکو ئێستە بە فەرمی ڤینیسۆس جۆنیۆر ڕۆشتنی لە ڕیاڵ مەدرید ڕانەگەیانەوە. هیچ کات نەیوتووە من ڕیزەکانی ڕیاڵ مەدرید بەجێهێڵم. بەڵام ئایا قسە هەیە قسە نییە ئەوە لە گرافیەکانی دواترا بە تەواوەتی ڕوونیەکەینەوانێ بۆیە لەگەڵما بەردەوام بن گرنگ ئەوەیە تاوەکو ئێستا بابەتەکە تەواو ڕوون بێ لای ئێوە لەوەی کە کێشەکانی نوێکردنەوەی گرێبەستی ڤینیسۆس جۆنیۆر لە چیایە و ڕیاڵ مەدرید چی کردووە و ڤینیسیۆس بە کوێ گەیشتووە گرافیکی دواتر پاش ئەم حاڵەتانەی کە ڕووی یاوە. کۆمەڵی حاڵەتمان ڕوویاوە بەڵام تاوەکو ئێستا نەگەیشتونەتە ڕێکەوتن. چیمان پێڵێ هەواڵەکان چیمان پێڵێ؟ پێمان ئەڵێت سەرجەم سیناریۆکان کراوە دەبن. ئێستا من بە ورد و درشتی باسی سەرجەم سیناریۆکانتان بۆ ئەکەم کە پەیوەست بێ بە خودی ڕیاڵ مەدرید و پەیوەست بێ بە خودی ڤینیسۆس جۆنیۆرەوە. وەڵامی کۆتایی چییە؟ وەڵامی کۆتایی ڕیاڵ مەدرید چییە؟ ڕیاڵ مەدرید بە هیچ شێوەیەک ئامادە نییە هەموو داواکارەکانی ڤینیسۆس جۆنیۆر 100% جێبەجێ بکات، بە تایبەتی خاڵی هاوتاکردنی مووچەکەی لەگەڵ کیلیان ئێمباپێ، کە ئەمە گەورەترین کێشەی رێکنەکەوتنی نێوان ڤینیسیۆس و ریاڵ مەدریدە. ریاڵ مەدرید جوابی کۆتایی کردووە و بە بریکارەکەیان راگەیانووە، ئێمە ئامادەنین هەموو داواکارەکانی ڤینیسیۆس جۆنیۆر 100% جێبەجێ بکەین، بەڵام مافەکانی پارێزراوە و پارەیەکی باش وەردەگرێت بۆ مافی سپۆنسەریەکانی وەردەگرێت، بەڵام هاوتاکردنەوەی لە مووچەکەی هاوشێوەی ئێمپاپی ئێمە بە هیچ جۆرێ ڕەزامەند نین لەسەری و لەم کاتەشا ئەمەی ڕۆژنامەکان باسیەکەن چییە بەهۆی ئەم حاڵەتەوانێ بیرۆکەی دەستبەرداربوون هاوشێوەی ئەستێرەکان پێشوو لە ڤینیسۆس جۆنیۆر دێتە ئاراوە. ئەمە کۆمەڵێ خاڵی گرنگە کە لێرەیا بۆتانی باسەکەم دواتر گرافیکی دواترە لەسەر ڤینیسۆس جۆنیۆر. بەپێی ترانسفێر مارکێت ڤینیسۆس جۆنیۆر لە ساڵی 2025 کە ڕیاڵ مەدرید گرێبەستەکەی 2024 ناوەڕاستی 2024 کە گرێبەستەکەی ناوەتێ نوێی نوێی بکاتەوە ترانسفێر مارکێت نرخی ئەم یاریزانی وەک یەکێک لە بەرزترین نرخەکان داناوە کە 200 ملیۆن یۆرۆ بووە خۆتان زان 2024 ڤینیسۆس پاڵێوراوێکی سەرەکی بوو بۆ بردنەوەی باڵندۆر بۆیە نرخەکەی لە بازاڕدا بە 200 ملیۆن یۆرۆ دانرا، بەڵام پاش ئەوەی ریاڵ مەدرید دوو ساڵە بێ دەستکەوتە و هیچ نازناوێکی گەورەی نەبردۆتەوانێ، نرخەکەی ڤینیسۆس جۆنیۆر ئێستا لە بازاڕدا دابەزیوە بۆ 140 ملیۆن یۆرۆ. واتە دابەزینمان هەیە لە نرخی بازاڕ و مارکێتینی ڤینیسۆس جۆنیۆر. ئەمە چی کردووە؟ ئەمەش وای کردووە کە ریاڵ مەدرید لە بەرامبەر جێبەجێکردنی داواکارەکانی ڤینیسۆس جۆنیۆر سەقفەکە بێنێتە خوارەوە. بژاردەکانی بەردەم ڤینیسۆس جۆنیۆر چین؟ ئارسیناڵ و خولی سعودی. تەبعەن لێرەیە ئێمە هیوا یعنی لەگەڵما بن بۆی کۆمەڵێ بابەتتان بۆ باس بکەم. ساڵی 2018 ئەستێرەیەکمان هەبوو لە ڕیاڵ مەدرید کە بە ڕای زۆرینەی چاودێران ئەستێرەی یەکەم و کۆتایی یانەی ڕیاڵ مەدرید ئەویش کریستیانۆ ڕۆناڵدۆیە. من ڕووداوەکەتان وەکو خۆی بۆ دەگێڕمەوە. ئەو کاتێ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە هاوشێوەی یەک بوون. کاتێک بەرشەلۆنە گرێبەستی میسی نوێ دەکردەوە، ڕیاڵ مەدریدیش هاو لەم لاوە گرێبەستی ڕۆناڵدۆی نوێ دەکردەوە. و بە هەمان شێوە کاتێ ڕیاڵ مەدرید گرێبەستی کریستیانۆ ڕۆناڵدۆی نوێ دەکردەوانێ، بە هەمان شێوە بەرشەلۆنەش لەم لاوە گرێبەستی مێسی نوێ دەکردەوە. دەشزانن کە زۆربەی کات مێسی و ڕۆناڵدۆ لە ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەیە مووچەی ساڵانەکانیان تەقریبەن هاوشێوە بووە تا گەیشتۆتە سەروو 30 ملیۆنیش ساڵانە. خۆتان زانن گەر 30 ملیۆن بدا بە یاریزانێک ساڵانە لە ئیسپانیا بێ 30 ملیۆنیش با بە باجی حکومەت. چونکە بەم جۆرەیە گرێبەستی باجەکان 100% بووە. واتە چەند بدەی بەو یاریزانە لەبەری مووچەیەکی بەرز وەردەگرێت ئەبێ ئەو نەشبەیتەوە بە حکومەت. هەموو کات ئەبەم جۆرە میسی و ڕۆناڵدۆ لە بەرشۆنە و ڕیاڵ مەدریدا ڕێگریان کردووە. ساڵی 2018 کاتێک گرێبەستی مێسی نوێ دەکرێتەوە ئەوان هەمووش جارێ بێ بەر لە سێ ساڵ بەر لە چوار ساڵ گرێبەستەکەیان نوێ کرایەوان باشە گرێبەستەکەی مێسی نوێ دەکرێتەوە ساڵانەکەی دەبێتە 35 ملیۆن یۆرۆ لەو کاتەدا کریستیانۆ ڕۆناڵدۆ لە ڕێگەی خۆرخی مندێزی بیرکاری کارەکانیەوە بە ڕیاڵ مەدرید دەڵێ بێ گرێبەستەکەی منیش نوێ نەکرێتەوە لە کاتێکا ئەو کاتە کریستیانۆ ڕۆناڵدۆ تاوەکو ساڵی 2022 گرێبەستی لەگەڵ ڕیاڵ مەدریدا هەبوو واتە چوار ساڵی مابوو گرێبەستە ڕابردووەکەی کۆتایی بێ داوای نوێکردنەوەی گرێبەستێکی دیکەیەک چونکە هەمیشە وابوو ئەمەی لاقەیەوە نییە بڵێم ڕۆناڵدۆ داوای کرد نا هەمیشە وابوو میسی ڕۆناڵدۆ کە گرێبەستیان نوێ کرایەوە ڕاستەوخۆیانەکەی تر گرێبەستەکەی دیکەی نوێ کردەوە ڕۆناڵدۆ داوای کرد مووچەی ساڵانەکەی بچێتەوە هەمان ئەو دۆخەی کە مێسی وەرێگرێت موچەکەی بەرز کرابوو ئەویش بامان شێو موچە بەرزکردن چونکە هەمیشە وا ڕۆشتون لەم کاتەدا فلۆرانتینۆ پێرێز ڕەتی کردوانێ کە بۆ یاری چونکە حساباتی ڕۆناڵدۆ چووە تەمەنی سەرو سی ساڵ ڕیاڵ مەدرید هەمیشە لەگەڵ یاریزانی تەمەن سەروو 30 ساڵە مامەڵێکی جیاوازی کردووە، بەڵام ئێستا ڤینیسۆس ناچێتە ئەم دۆخە. بەڵام شتەکە بە هاوشێوەیی بۆتان باسەکەم. ڕیاڵ مەدرید ڕەتی کردەوانێ مووچەکەی کریستیانۆ ڕۆناڵدۆ بگەینێتە 35 ملیۆن یۆرۆی ساڵانە. بۆیە کریستیانۆ ڕۆناڵدۆ ماوەیەکی زۆر گفتوگۆیان کرد، گەرچی گرێبەستەکەی چوار ساڵی مابوو. و خۆرخی مەندێزیش پێداگر بوو لەسەروی موچەکەی ڕۆناڵدۆ بەم جۆرە بەرزکرێتەوە، بەڵام ڕاستەوخۆ فلۆرنتینۆ پێرێز ئەم داوای ڕەتکردەوە و لەو کاتەشدا مەرجی هەڵوەشانەوەی گرێبەستی کریستیانۆ ڕۆناڵدۆ یەک ملیار یۆرۆ عەینەن ئەم حاڵەتەی ڤینیسیۆس جۆنیۆر هەمان حاڵەت گرێبەستی مەرجی هەڵوەشانەوەی گرێبەستەکەی ڤینیسۆ ڕۆن کریستیانۆ ڕۆناڵدۆ لەگەڵ ڕیاڵ مەدریدا یەک ملیار یۆرۆ بوو. لێرەدا چی هاتە ئاراوە؟ فلۆرنتینۆ پێرێز بە فەرمی خۆرخی مەندێزی ئاگادار کردانێ تی ئێمە دەمانەوێت ڕۆناڵدۆ بەردەوام بێ لەگەڵمانە بەو گرێبەستەی کە هەیەتی. بەڵام ئەگەر ئێوە ناتانەوێ بەردەوام بن، ئێمە ئامادەین گۆڕانکاری لە نرخی هەڵوەشانەوەی گرێبەستەکەی کەین، دەستەوارەیەکی باش بێننە سەر مێزی گفتوگۆکان، ئەو کاتە ئێمەش ڕەزامەندی لەسەر نیشان دەین، گەر دەستەوارەکەمان بەدڵ بوو، ڕەزامەندی لەسەر نیشانەین لەوەی ئەم یاریزانە تیپەکەمان بەجێ بێڵێ. ئەوە بوو بەپێی رێکەوتنی فلۆرنتینۆ پێرێز و خۆرخێ مێندێس کاتێ چوون بە دوای یانەیا گەڕان، لەو کاتەدا خۆرخێ مێندێس ئامادەی یانەی یۆڤانتۆسی دۆزیەوانێ و کە یۆڤانتۆس ئامادە بوو گرێبەست لەگەڵ کریستیانۆ رۆناڵدۆ بکا و گرێبەستەکەشی چی بوو 100 ملیۆن یۆرۆ بوو لەگەڵ پاداشتەکان کە دەگەیشتە نزیکی 120 ملیۆن یۆرۆ بۆ ریال مەدرید. بۆیە ریال مەدرید بە شێوەیەکی فەرمی مەرجی هەڵوەشانەوەی گرێبەستەکەی کریستیانۆ رۆناڵدۆی لابرد و هات گفتوگۆی لەسەر دەستەوارەکەی یۆڤانتۆس کرد و رەزامەندی نیشاندا لەوەی کە کریستیانۆ رۆناڵدۆ بە رێژەی 10% ی ئەو مەرجی هەڵوەشانەوەی کە گرێبەستەکەی کەی بوو نرخەکەی بۆ دابەزانەوە چونکە یەک ملیار یۆرۆ بوو بوو بە دە بوو بە 100 ملیۆن یۆرۆ. ڕەزامەندی لەسەر نیشاندا و بەو شێوەیەش کریستیانۆ ڕۆناڵدۆ لە ساڵی 2018 بە شێوەیەکی فەرمی ڕیزەکانی ڕیاڵ مەدریدی بەجێهێشت بەرامبەر بە 100 ملیۆن یۆرۆ و پەیوەندی بە ڕیزەکانی ڕیاڵ مەدریدەوە کرد. کەواتە ئەمە چیمان پێ دەڵێ؟ ئەمە پێمان دەڵێ ڕیاڵ مەدرید ئامادە نییە ئەگەر تۆ هەر یاریزانێک بیت بچێتە ژێر خواستی داواکارییەکانی تۆ لە نوێکردنەوەی گرێبەستەکەتدا. من باسی ئەوە ناکەم یاریزانێک کە بە ئازادی یەتە ئەم تیپەوە ڕیاڵ مەدریدێ و کاتە تەساموحی بۆ نوێنێ و کۆی کە لەگەڵ ئێمپاپێیا کردوێتی وەک ئەوەی لەگەڵ ئالابایا کردوێتی وەک ئەوەی لەگەڵ کۆناتێیا کردوێتی وەک ئەوەی لەگەڵ ڕۆدیگێرا کردوێتی ئەمە جیایە کە گرێبەست لەگەڵ یانەیە کۆێنی بە گرێبەستی ئازادی پارە نایە بۆ یانەیە ئا بۆی هەیە هەموو داواکارەکانی جێبەجێ بکات بەڵام لە نوێکردنەوەی گرێبەستەکەتدا کاتێ تۆ مەرجی هەڵوەشانەوەی گرێبەست دێ و گرێبەستت ماوە لەگەڵ تیپەکەیە ریاڵ مەدرید ئامادە نییە بچێتە ژێر سەقفی داواکاری. بۆ کریستیانۆ ئەمەی نەکردووە، لەبەرئەوە ڤینیسیۆس لە کریستیانۆ زیاتر نییە. ڤینیسیۆس بە هیچ جۆرێ لە کریستیانۆ زیاتر نییە تا ئەوەی ریاڵ مەدرید بچێتە ژێر ئەم سەقفی داواکاریەکە بۆی. ئەی حەلەکان چین؟ هەمان سیناریۆی کریستیانۆ رۆناڵدۆ. ئەگەر ڤینی ڕازی نییە بەوەی وەکو دووەم بەرزترین مووچە لە ریاڵ مەدریددا بمێنێتەوە، ناچارە گفتوگۆ بکات لەگەڵ یانەیەکا تا ئەوەی دەستەوارەیەکی گەورە پێشکەش بە ریاڵ مەدرید بکات کە دەستبەرداری بێت. نرخەکە رێکەوتنە، دیاریکراو نییە. 200 ملیۆنە، 150 ملیۆن، نەخێر بەو جۆرە نییە، بە هیچ جۆرێ. ڕیاڵ مەدرید یەک ملیار یۆرۆی لەسەر ڤینیسیۆس داناوە، ئەم یانەیەی کێتە سەرخەت، ئارسیناڵە یاخود خولی سعودیە؟ دەستەوارەیە پێشکەشەکەن کە ئێستا راپۆرتەکان باس لەوەکەن ڕیاڵ مەدرید ئارسیناڵ ئامادەیە تاکو 140 ملیۆن پێشکەش بە ڕیاڵ مەدرید کا بۆ دەستبەرداربوونی لە ڤینیسیۆس جۆنیۆر. ڕیاڵ مەدرید ڕەزامەندی لەسەر ئەم پارەیە نیشان دەدات و کاتێکیش کاتێکیش ڤینیسیۆس جۆنیۆر ئامادە نییە گرێبەستەکەی نوێ بکاتەوانێ ئامادە نییە گرێبەستەکەی نوێ بکاتەوانێ ڕیاڵ مەدرید کەمێک ناچارە لەوەی کە بە پارێکی کەمتر ڕازی بێت چونکە هەردوو سیناریۆکەمان نیە چونکە گرێبەستی ڤینیسۆس جۆنۆر جیاوازە یەک ساڵی ماوە کۆتایی بێت و پرسیار گەلێک لێرەیە ئەوە گرنگە کە ئێمە لێرە پرسی ئایا شتێک ڕوودەدات لە ڕیاڵ مەدریدا وەکوی چۆن ڕیاڵ مەدرید ئەستێرەکانی تری هێناوە بۆ ڤینیسۆسی ژیانەیەک هەبێ بتوانێت لێستەوە قەناعەتی بۆ ڤینیسیۆس کردبێ لەوەی کە ئەمساڵ بە بەلاش لە ڕیاڵ مەدریدا بەردەوام بێت، چونکە دوور نییە ڕیاڵ مەدرید ئەگەر لەلایەن یانەکانی ئەوروپاوە لەلایەن ڤینیسیۆسەوە، چونکە ئەو گرێبەستە بریکاری کارەکەی ڤینیسیۆس دەهێنێ، ئەوکات خۆرخی مەندێس خۆی گرێبەستەکەی یۆڤانتۆسی حەل کرد و هێنای. ئەگەر بێت و ڤینیسیۆس جۆنیۆر خۆی بۆم پلانە دابنێ، ڕادیۆی کادینا سێر ئاماژە بە چیەکە؟ ئەڵێ ڕیاڵ مەدرید لەو دیۆوە یەتەوانێ. ئاماژە بەوەکا، ئەڵێ ریال مەدرید رێگە نایە ڤینیسیۆس جۆنیۆر ئەمساڵ بەردەوام بێت تا کۆتایی وەرز و دوایی بەدڵی خۆی لە گواستنەوەی زستانە بچێتە گفتوگۆ، نەخێر راستەوخۆ ئامادەیە گفتوگۆ لەگەڵ سعودیەکانا بکات بۆی ڤینیسیۆس جۆنیۆر ناچار بکات بۆی پەیوەندی بە یانەیەکەوە بکات، چونکە خۆی ئەیەوێ بڕە پارەی دەستکەوێت لە. هێنانی ڤینیسۆس جۆنیۆرە و ڕیاڵ مەدید کە ئەوەی کە تاوکو ئێستا گرێبەستی دیۆماندیش ڕانەگەیەنراوە چونکە ڕیاڵ مەدید و ڕۆدریگۆی دانابوو لە بازاڕا دەستبەرداری بێ لەگەڵ برایم دیازە دیۆماندی بێنێت و ڤینیسۆسیش لە تیپەکە بمێنێتەوە شانی ئەمپاپی بەڵام کە ئێستا شتەکانە گۆڕێن ڕیاڵ مەدید جارێ دەستبەرداری برایم دیاز نەبوو دەستکاری ناکەوە دەستبەرداری ڕۆدریگۆش نەبووە گرێبەستی دیۆماندیشی ڕانەگەیانوە چونکە گرێبەست ڕاگەیاندنی گرێبەستی دیۆماندی دوو ئەگەرە یەکەمیان ئەمەی ڤینیسیۆسە دووەمینیشیان ڕیاڵ مەدید ئێستا گەر بێت و گرێبەستی دیۆماندی بە 100 ملیۆن ڕابگەیەنێت ئەو کاتە لایپزیگ بچێتە دوای هەر شوێنگرەوەیەک بۆ دیۆماندی ئەو یانەی تر داوای پارەیەکی زۆرە کاوکوی چۆن بەسەر بەرشلۆنای هاولەوەی نیمارە ئەها بیرتانە نیمار کە زانیان بەرشەلۆنە بەم پارە زۆرە دەستبەرداری نیمار بووە چووە داوای عوسمان دێمبڵی داوای 150 ملیۆنی کرد دۆرتموند چووە داوای کۆتینۆ داوای 150 ملیۆنی بۆ لەبەری زانیان بەرشلۆنە پارەکەی پێ پارێکی زۆر زیاتری لە دوو یاریزاندا سەرف کرد و دواتر نەیتوانی ئیسفادەشی لێ بکا و زیانی کرد لەو گرێبەستە بۆیە ئەمە فەنی مێرکاتۆیە لەوەی کە هێشتا ریال مەدرید گواستنەوەکەی دیۆماندی کە ڕاناگەیەنێت، لەبەرئەوەی لایپزیگ شوێنگرەوەی دیاری نەکردووە چارەنووسی ڤینیسیۆسیش یەکلا نەبووەتەوە. بۆیە خولاسەی کەلام لەسەر ئەم بابەتە لەسەر ئەم بابەتە چییە؟ ئەوەیە کە بابەتەکە بەم جۆرەیە ئەبێ هەمان ڤینیسیۆس جۆنیۆر ئەگەر ئەیەوێت بە مەرجەکانی ریال مەدرید رازی نابێت، ئەبێ هەمان سیناریۆی کریستیانۆ رۆناڵدۆ لە ساڵی 2018 دووبارە بکاتەوە. وە گرێوی شەقامی وەرزشی چیە؟ شەقامی وەرزشی بە خەونی ئەوەوە هەنگاوی هەڵگرتووە، ئێقەی چیە کە با ئێمەش یاریزانێک ببینین ئەمجارە پێرێز هەڵخەڵەتێنێ کاک با لە ریال مەدریدا بەردەوام بێ و هاوینی داهاتوو بە بەلاش بڕوا بەس ئایا پێرێز ئەکەوێتە ئەم داوانێ؟ ئەمە زۆر زۆر قورسە یانی ئەوەی کادینا ئاماژەی پێکردووە بە هیچ جۆرێ پێرێز ئامادە نییە بەمە و ئەگەر ڤینی فرۆشتبێ بە یانە سعودیەکانیش بە هیچ جۆرێک ڕێگە نایە یەعنی ئامادەیە فەشەل بە داهاتووی ڤینی بێنە سەر ڕای و خزمەتانەی ناوێتی بەس ئامادە نییە بەم جۆرە دەستبەرداری بێ بۆیە 48 کاژمێری داهاتوو زۆر زۆر یەکلاکەرەوە دەبێت بە دیاریکردنی چارەنووسی ڤینیسۆس جۆنیۆر و ڕێگەی کۆتاییش ئەمەیە ڕیاڵ مەدرید مووچەکەی هاوتا ناکا وەکو ئێمپاپێ ما باقی هەموو داواکاریەکانی دیکەی ڤینیسۆس جۆنیۆر بەدیهێنێ ئەوەشی کێشەی گەورەی ڤینیسۆسە مووچەکەی هاوتای ئێمپاپێ بە پێچەوانەوە، میکێل ئارتیتاش لەسەر ئەم پرسە بە تەواوەتی قسەی کردووە، ئاماژەی بۆ کردووە کە هەفتەی داهاتوو گۆڕانکارییەکان بەرچاو بن. ئارسیناڵیش چاوەڕێی چییە؟ چاوەڕێی دواهەمین گفتوگۆیە. ئارسیناڵ ئێستە خۆی قسەی لەگەڵ بریکاری، یانی واقعی قسەکردن لەگەڵ بریکاری ڤینیسیۆس جۆنیۆرە لەلایەن ئارسیناڵەوە ڕاستییە. ئەوە با چاک بزانن، بەپێی زۆرینەی سەرچاوەکان ڕاستییە. بەڵام بۆچی ئەرسیناڵ ڕاستەوخۆ ناتۆتە پێش چاوەڕێی دواهەمین ئەم گفتوگۆیاکە ئەم دوو ئەم گفتوگۆی کە لە چلوەش کاژمێری داهاتوو بە تایبەتی لە نێوان بریکارەکەی ڤینیسۆس جۆنۆر و ڕیاڵ مەدرید ڕۆیە چونکە دوای ئەوە شتەکان بە تەواوەتی ڕوون دەبێتەوە و کاتە ئەرسیناڵ بە فەرمیە توانێت دەستەوارەکە بداتە بریکارەکەی ڤینیسیۆس و داوای ڕیاڵ مەدرید بزانێت ڕیاڵ مەدرید مەرجە ڵۆشانەی گرێبەستەکە دێنێتە چەند ملیۆن یۆرۆ بەم جۆرەیەتە پێشەوە واتە ئێمە ان شاءاللە ناگەینە ڕۆژی پێنجشەمە چارەنووسی ڤینیسیۆس جۆنیۆر بە تەواوەتی یەکلا دەبێتەوە لەوەی کە ئایا لە ڕیاڵ مەدرید دەمێنێتەوە یاخود پەیوەندی بە یانەیەکی دیکەوە دەکات بەڵام ئەبێت بەم سیناریۆیانەیە بڕوا کە من بۆم باسکردن. زۆر خێرا دەچمە لای کۆمنتەکان لەبری بابەتی ئینفانتینۆ کۆمەڵی بابەتی گرنگم هەیە کە باسی لەسەرکەم کاک سۆران ئەڵێ یاسا تەنها 27 ڕۆژی ماوە ڕیاڵ دەستی لە بنی هەمانەکەوە دەرچووە بە بۆندێ ئازاد ڕوو لە ئارسیناڵ دەکات نەخێر بە هیچ جۆرێ شتی وا نییە کاک سۆران گیان ئەم گرێبەستە ساڵێکی ماوە ئەکرێ لە مانگێکیشا گرێبەستەکە نوێ بکرێتەوانێ نا شتی وا نییە ڤینیسۆس تەنانەت ڤینیسۆس لێستەیە بە پێی گرێبەست بە پێی یاسای گرێبەستکردنی یاریزان بۆی نییە ڕاستەوخۆ بچێتە گفتوگۆ لەگەڵ هیچ یانەیەکا بەبێ ڕەزامەندی ڕیاڵ مەدرید بەڵکو ئەو کاتە داوای لەسەرە بێ و ڕیاڵ مەدرید دەتوانێت شکاتی لێ بکات هەتاوەکو شەش مانگ لە گرێبەستەکەت نەمابێت تۆ بۆت نییە بچیتە گفتوگۆی ڕاستەوخۆ لەگەڵ هیچ تیپەکە واتە مانگی یەک ڤینی ئەتوانێت بچێتە گفتوگۆوانێ و جگە لەوە بە درێژایی ئەم ماوەی ڕیاڵ مەدرید یعنی بە دووری مەزانە ڕیاڵ مەدرید گەر سوور بزانێ نە لەگەڵ ڤینیسۆسا ڕێدەکەی و نە ئەو پارەیەکی کە پێشکەشێک کرێتەوە بە دووری مەزانە بە مەرجەکەی ڤینیسۆس جۆنیۆر ڕازی بۆ دوای گرێبەستەکەی بۆ نوێ بکاتەوە لەبەرئەوە چوونە نێو گرێبەست، چوونە نێو گفتوگۆ لە ئێستا لەگەڵ یانەی تر مەرج نییە وا ڕاست بگەڕێت، چونکە هەر بژاردەی یەکەم دێتەوە لای ڕیاڵ مەدرید بۆ نوێکردنەوەی گرێبەستی ڤینیسۆس جۆنیۆر. کاک ئارام ئەڵێ هیوادارم سوور بێ لەسەر بۆچوونی خۆی تا قوڕەکات بەسەری خۆیدا و لە کۆڵمان نەبێتەوە. ڤینیسۆس لەگەڵ ئێمپاپی ناگونجێت. تابعەن ئەگەر ڤینیسۆس رازی نەبێت ریاڵ مەدرید ناتوانێت بیفرۆشێت بە زۆر، بەڵام ریاڵ مەدرید دەتوانێت داهاتووی ئەم یاریزانە لەناوبەرێ وەکو ئەوەی رابیۆت کە لە پاریس سانجێرمانە لێی بەسەرهێنا. ڕابیۆت ئامادە نەبوو گرێبەستەکەی نوێ بکاتەوە، ئامادەش نەبوو بچێتە ئەو یانانەی کە پاریس سانجێرمان بۆی دیاری کرد. گەر بینیبێت تا مۆندیالی 2018 لەبەرئەوە ڕابیۆت بەشداری مۆندیالی نەکرد. بۆیە ڕیاڵ مەدریدیش ئەو کاتە مامەڵەیەکی ئەگەر شتەکە نەبگاتە بنبەست، ڕیاڵ مەدریدیش مامەڵەیەکی جیاواز لەگەڵ ڤینیسیۆس ئەکا ئەمساڵ دەیەڵێتەوە بە یاری پێنەکردنی بە دوورخستنەوەی لە کەشوهەوای یاریکردن، بەڵام ڤینی نە بۆ ئەوە بێ نە ڕیاڵ مەدریدیش ئەوە ئەکا. ئیلا بێ بگەنە ڕێگە چارێک یانێ و دۆخانە زۆر زۆر قورسە ڕووبا ڕیال خۆی دەزانێت لە گرێبەستەکان چ بەندێک دەدانێ ڕیال چۆن دەتوانێت یانە بیبات بەیانە سعودیەکانە گەرڤینی خۆی ناتوانێت دەگەرڤینی خۆی ڕازی نەبێ بەڵام ئێ ئەو کاتەش ئەگەر سەیری ئەم سیناریۆیە چۆنە بێ کاکە کاروان گیان کاکە گیان 31 هەشت کە دەکاتە یەکی نۆ بازاری گواستنەوە کۆتاییەت کاکە کاروان گیان سەبارەت بەوەی کە ڤینیسیۆس جۆنۆر چۆن ڕازیە بێ پەیوەندی بکات بە خولی سعودیەوانێ ئەو کاتە ئەگەر ڤینیسیۆس جۆنۆر ڕازی نەبێ بە نوێکردنەوەی گرێبەستەکەی لەگەڵ ڕیاڵ مەدرید ڕیاڵ مەدرید هۆشداری دەداتێ دەو گرێبەستانەی لە ئەوروپاوە پێشکەشی کراوە بە دڵی نیە ئەوە گرێبەستی سعودیەیە لەبەردەمتە ڕازیەبی پەیوەندی پێوە بکەی سەر سەر و چەشتەوە ڕازی نابی من ئەم ساڵ لەسەر کورسی یەدەک تۆ خەوێن ئێ ئەم کاتە ساڵێکی ڤینیسۆس جۆنیۆر لە تۆپی پێیا لە دەست دەچێ ئێ ئەم یاریزانەش لە پێناو دیاریکردنی داهاتووی خۆی ناچارە یا داواکاری لەو یانەیە بکات کە گرێبەستەکەی بەرز بکاتەوە کە لە ئەوروپاوە گرێبەستی پێشکەشوە یا ناچارە بچێتە خولی سعودی لەبەرەی بەهرەکەی بەردەوام بکات بە جۆرێک ڕێکەوتن لەگەڵ یانەکانی سعودیە بکات دەرفەتی گەڕانەوەی بۆ ئەوروپا هەبێت ئەگنا بابەتی ناچارکردن نە لە ڕیاڵ مەدریدەوە نە لە ڤینیسۆس جۆنیۆرەوە هەیە بەڵام دەسەڵاتی یەکەم لای ڕیاڵ مەدریدە ڕیاڵ مەدرید دەتوانێت ئەمساڵ ڤینیسۆس جۆنیۆر بێڵێتەوانێ بەبێ ئەوەی یەک خولەکیش یاری پێ بکات ئەو کاتە وەکو ئەوەی ڕابیۆتی لێیە کە لە ساڵی 2018 دەرفەتی بەشداریکردنی لە مۆندیال و بردنەوەی نازناوی مۆندیالیشی لەدەستدا ئەو نمونانەتان با لەبەرچاو بێت ئەمە سەبارەت بە بابەتی ڤینیسۆس جۆنیۆر سەبارەت بە بابەتی جیانی ئەنفانتینۆ کە ئێستا ناڕەزایەتیکی زۆر لەسەر جیانی ئینفانتینۆ بابەتی دەستلەکارکێشانەوەی هەیە ڕاستەخۆ دەچمە لای و ورد و درشتی ئەم بابەتەتان بۆ باس دەکەم لەسەر جیانی ئینفانتینۆ و ناشمەوێ لێرە و لێەوە هەموو هاوڕێک هەر یەکە بۆ مەرامی خۆی بەکاری بێن ئێمە پەیوەندی بە مۆندیالی 2026 ئێمە پەیوەندی بە مۆندیالی 2022 ئەم پرسێکی ئێستا لەسەر جیانی ئینفانتینۆ دروست بووە هیچ پەیوەندییەکی ڕاستەوخۆی بە ڕووداوەکانی نێو یاریگاوە نییە نە لە مۆندیالی 2022 نە لە مۆندیالی 2026 پەیوەندی بە بابەتی دیکەوەیە لەبەرەوە بە بەلاڕێدابردن لە بابەتەکەمانە نەبێت. ئینفانتینۆ لە سەرۆکێکی بێ ڕکابەرەوە بۆ مەترسی دوورخستنەوە لە پۆستەکەی. ئەم بابەتە چۆن سەریڵاوە؟ پاش ئەوەی پلاتەر بۆی گەندەڵیەوانێ ساڵی 2015 دەستی پێ لە کار کێشرایەوە لە فیفا ژیانی ئەنفانتینۆ لە ڕکابەریدا بوو لەگەڵ شێخ سەلمان بن ئیبراهیم کە ئەو کات سەرۆکێکی تۆپی ئاسیا بوو تاوەی کامیان بڕگەی سەرۆکایەتی فیفا دەبەنەوانێ ئەوە بوو ئینفانتینۆس ڕکابەرەکەی بردەوانێ و بە سەرۆک هەڵبژێرا لە ساڵی 2019 جارێکی تر سەرۆکایەتی بردەوە لە ساڵی 2023 جارێکی دیکە سەرۆکایەتی فیفای بردەوە. کەواتە سێ ویلایەتی لەسەر یەکە ژیانی ئەنفانتینۆ سەرۆکی فیفایە کە ئینفانتینۆ بە ڕەگەز ئیتالییە بەڵام لە سویسرا لەدایک بووە و هەڵبژاردنیش دەکرێت لە هاوینی 2027 جارێکی تر بۆ سەرۆکایەتی فیفا. گرافیکی دواتر لەسەر ئینفانتینۆ کە جوان چینە سەر ورد و درشتی کێشەکان کە لە چیەوە سەرچاوەی گرتووە و بۆچی ئینفانتینۆ ئاوا بێکەس ماوەتەوە. پرسیار لێرەدا گرنگە پێش هەڵبژاردنی یاسایی کە ساڵی 2027 دەکرێت ئایا ئەگەری دوورخستنەوەی ئینفانتینۆ لە سەرۆکاتی فیفا هەیە من وەڵامەکەیتان دەدەمەوانێ ئەڵێم بەڵێ هەیە چۆن لێرەدا پێویستمان بەچێ پێویستمان بە واژووی 43 وڵاتە تا ئەوەی پرۆسەکە بخەنە دەنگدانەوە 43 وڵات لە ئەندامانی فیفا لە وڵاتە گەورەکانی بەڕێوبەرانی یوفا، فیفا، ئەتوانن ناڕەزایەتی خۆیان دەرببڕن بەوەی کە جیانی ئەنفانتینۆ ناتوانێت لەم پۆستە وەکو خۆی بەردەوام بێت و بێلایەنی لەدەستداوە و دەنگۆ کۆبکەنەوە لەسەر و ئینفانتینۆ لە پۆستەکەی دووربخرێتەوە و ناچار دەستبەکارکێشانەکەین بەڵام کارێکی زۆر قورسە ئەمە ڕووبا. چونکە ئەو کاتە شەرمەزارێکی گەورە ڕوو لە فیفا دەکات زۆر خراپە بێ بەڵام وەکو بڕگەی توانین بەڵێ ئەتوانن. هەژدەی یانزەی 2026 کۆتا وادەیە بۆ ناونووسینی پاڵێوراوانی سەرۆکایەتی فیفا. هەڵبژاردنی یەکەم ئینفانتینۆ ڕکابەریە بوو لە دوو هەڵبژاردنی ڕابردووە ئینفانتینۆ پاڵپشتی هەموو یەکێتیە وەرزشیەکانیە بوو بە کۆنیمبۆڵەوانێ بە کۆنکاکافەوانێ بە ئاسیاوە بە ئەفریقاوانێ و بە یوفاشەوە بە ئەوروپاشەوە. بۆیە ئینفانتینۆ لە دوو هەڵبژاردنی ڕابردووی 19 و 23 بەبێ ڕکابەر ڕاستەوخۆ بە سەرۆکی فیفا هەڵبژێررا، بەڵام ئەم جارەیان نەخێر بە هیچ جۆرێک وا نییە، بەڵکو چەند ڕکابەرێک دێتە ئاراوە بۆی کە لەگەڵ ئینفانتینۆیا ڕکابەری بکات بۆ سەرۆکایەتی فیفا. وادەیەکی دیکەمان هەیە لە هەژدەی سێی 2027 لە مەغریب هەڵبژاردن بۆ سەرۆکی نوێ دەکرێت، کە ئەمە هەڵبژاردنێکی نوێی سەرۆکایەتی فیفا کە کۆنگرەیەک ئەنجام ئەدرێت، پێشتر کۆنگرەیەکی تر کرد دەکرێت و دواتریش لە وادەی هەژدە ی سێی 2027 لە مەغریب هەڵبژاردن بۆ سەرۆکی نوێی فیفا دەکرێت. گرافیکی دواتر هەر لەسەر ئینفانتینۆ دەوترێت چی؟ دەوترێت بۆم هەڵبژاردنە بارودۆخەکە زۆر قورس بووە. چەند ڕکابەرێک دێنە ئاراوە بۆی کە شکست بە ئینفانتینۆ بێنن بە تایبەتی ناسر خلێفی سەرۆکی پاریس سانجەرمان کە ئێستا بەڕێوەبەری تەنفیزیە لە یوفا شێخ سەلمان جارێکتر سەرۆکێکی تۆپی ئاسیا دێتەوە نێو ڕکابەرەکە و لە هەمووی گرنگتر ئەلکساندەر سێڤرین یاخود جێڤرینی سەرۆکی یوفایە کە ئەم سەرۆکەی یوفا بەڕاستی کاریزمایەکی گەورەی هەیە چونکە یەکێکە لەو کەسانەی کە پرۆژەی سوپەر لیگی هەڵوەشانەوە ڕێگری کرد و دواتر هەمووانی لەبەری خۆیان کۆکردوانێ و ئێستش ڕاستەوخۆ کاریگەری ڕاستەوخۆی و لەوەی نێڵێن ئینفانتینۆم کارانە بکە کە ئێستا دواتر پێتانەڵێ بۆیە بە دوور نازانرێت لەوەی چیڤرین واز لە پۆستەکەی بێنێ لە یوفا و بێت ئەم پۆستە لە فیفا وەربگرێت لەبەرەوەی زۆر ناڕازیە لە کارەکانی ئینفانتینۆ گرافیکی دواتر ئەمە ڕکابەرەکانن کە چاوەڕێ دەکرێت ڕکابەری ئینفانتینۆ بکەن لە هەڵبژاردنی هەژدەی سێیە کاریەکە لە مۆتسیبی سەرۆکی ئیتحادێکی ئەفریقای باشوورەوە مۆنتالیانی سەرۆکی کۆنکاکافیش پاڵێوراوە بەڵام لەو پاڵێوراوانەی ڕابردوو هیچیان لە چیڤرین بە تایبەتی یەکەم و هەروە لە ناسر خلێفی بێستر نین. گرافیکی دواتر خۆتان زان زۆربەی کەڕەت سەرۆکەکانی فیفار لە ئەوروپا بۆ تەنها یەک جار کە هیچ هاڤیلانجی بەڕازیلی کەڵبژێرا. ئینفانتینۆ بۆچی وای لێهات؟ تەواوی بابەتەکەتان بۆ باس دەکەم کە ئینفانتینۆ بۆ بەم دەردەچوو. ئەمە ئیلاقەی نییە بە ڕووداوی ناو یاریگا لە مۆندیالی 22 لە مۆندیالی 26 لەبەر واز لەم بابەتە بێن وەرن با بێنە سەرم بابەتی کە ئێستا بۆچی هەموو پشتەکان کرانە ئینفانتینۆ. پرۆژەی فۆروارد ئینتەرپرایس کە ئەمە ئەم پرۆژەیە بوو کە وای کرد ئینفانتینۆ لە کەسێکی باڵاوە بێتە کەسێکی خوارەوە هەموو پەستانی لەسەر دروست بێت کە دواتر پرۆژەکەش هەڵوەشێنرایەوە ڕاستەوخۆ ڕایگەیاند بابەتەکە چییە؟ بەهۆی ئەم پرۆژەیەوانێ ڕاستەوخۆ دەست لە کارکێشانەوەی کارلۆ کرۆدێرۆ ڕاوێژکاری مۆندیال چونکە ئەم پرۆژەیە پرۆژەیەکی زۆر خەتەرە کە ئێستا وردەکارەکەیتان بۆ باس دەکەم. کارلۆ کرۆدێرۆ ڕاوێژکاری مۆندیال دەستی لە کار کێشا. قسەکانی کیڤن لامۆر سەرۆکی جێبەجێکاری کارەکان لە فیفا کە ئەڵێ چی؟ پێدانی میوانداریکردنی مۆندیالی 2034 بە وڵاتی سعودیە بە بێبوونی هیچ ئەمە ڕێکەوتنێکی ژێر بە ژێرەوە باس لەوە دەکرێت کە مۆندیالی 2034 شەرەفی میوانداریکردنەکەی دراوەت بە سعودیە بە بێ بوونی هیچ و هیچ ڕکابەرێکیش ناتۆتە نێو ڕکابەری میوانداریکردنی مۆندیالی 2034ەوە ئەمە بە ئیتیفاقی ئینفانتینۆ و شازادەی سعودیە و ترکی تر بووە ئەمە دواتر ڕوونەکەی یەکێکی تر لەو خاڵانەی کە کێشەی بۆ ئینفانتینۆ دروست کردووە ساڵی 2025 مۆندالی یانەکان لە ئەمریکا بەڕێوەچوو لە کاتێکا یانەی ئینتەرمیامی پاڵەوانی خولی ئەمریکیش نەبوو بەڵام ئینفانتینۆ بڕیاریدا چی بکە بە زۆرەم لێ بە بڕیاری خۆی بڕیاری دا یانەی ئینتەرمیامی لە مۆندیالی یانەکانە بەشداری پێ بکە ئەمە بۆ تێمەکەون شتەکە بەرنەبابی میسی و شتانەوە نەخێر ئەمە یاسایە تۆ هاتووی بەپێی یاسای پاڵەوانەکان بەرشەلۆنە دوورخستۆتەوە لە بەشداریکردن لە مۆندیال یانەکانە تۆ میلانت دوورخستۆتەوە تۆ مانچستەر یونایتدت دوورخستۆتەوە ئەنی بە پێی ئاستی پاڵەوانتیەکان بەڵام یەی لەم لاوانێ ئینتەرمیامی پاڵەوانی خولی ئەمریکیش نەبوو بەشداری پێەکەی بۆیە ئەمە زۆر لەسەر ئینفانتینۆ کەوتووە و زۆرێک لەم کەسانە ناڕەزایەتێکی زۆر گەوران دژی ئینفانتینۆ بەرزکردوەوە لەسەرەوەی کە ئەم بەشداری پێکردنی ئینتەرمیامی نادروست بووە لە مۆندیالی یانەکانە و هەروەها لە دوامین کاریشە پەیوەندیەکانی لەگەڵ دۆناڵد ترامپ و پێدانی خەڵاتی ئاشتی فیفا یعنی ئێمە هەموومانەزانین کە ترامپ چ کەسایەتیکی هەموومان ئەزانین کە لەوەتی هاتۆتە سەر حوکم چی دەکات من لەم لا فەنزوێلا و لەم لا هەڕەشە لە کوبا و لەم لا هەر ئەوە لەگەڵ ئێران و یعنی چی ناوەتەوە ئاژاوە لە جیانە بەڵام ئەم هاتووە بە حکمی پەیوەندیە تایبەتەکانی لەگەڵ ترامپ هاتووە خەڵاتی ئاشتی فیفای یاوەتی ئێمە خودی ئینفانتینۆ یاوێتی ئەمە ناشرینی یاوە بە ئینفانتینۆ. و قسەگەلێکی زۆری لە ناوەندامانی تری فیفا لەسەری دروست کردووە و پەیوەندی تایبەتیشیە لەگەڵ ترامپا بۆیە مانە کێشەی بۆ ئینفانتینۆ دروست کردووە زەجەکی لەسەر زۆر کردووە گرافیکی دواتر ئەوانە هەمووی چێتە سەر بابەتی پرۆژەکە موچەی ساڵانەی جیانی ئینفانتینۆ چییە لە فیفا 6 میلیۆن دلاری ساڵانە وەردەگرێت هەموو ساڵێک موچەی بنەڕەتەکەی نزیکەی 3.3 میلیۆن دلار و پاداشتی دارایی هەمیشە لە ڕێگەی پاڵەوانێتیەکان و چالاکیەکان و ئەو شتانەی کە ئەیکا بە ناوی فیفاوانێ 2.8 میلیۆن دلاری دیکەش وەرەگرێ و بارەکای فیفاش لە ساڵی 1932 لە سویسرا ئەمە زانیاری دەربارەی ئەو موچانەی ئینفانتینۆ وەری دەگرێت گرافیکی دواتر پرۆژەکەمان چییە؟ ئەو شتەی کێشە گەورەکەی لەسەر پرۆژەکە دروست بووە چی؟ پرۆژەی فۆروارد ئینتەرپرایز چی بووە؟ فیفا ئەڵێ چی؟ ئەڵێ ئەم پرۆژەیەمان واژوو کردووە ئامانجمان گەشەپێدانی داهاتی پاڵەوانێتیەکەی ئەویش چی بووە وتویانە پرۆژەکانی فیفاکەین بە پشک پڕۆژە مۆندیالیەکان لە مۆندیالی خانمان و پیاوان واتە سەرمایەدارەکان یەنە ناو فیفاوانێ و هاوبەشە بن لە بەڕێوەبردنی پاڵاوانتەکانە وە خاوەنی پشکە بن واتە دەبنە خاوەنداری فیفا ئامانجمان گەشەپێدانی داهاتی پاڵاوانتەکانە لە پێناو چیە لە پێناو زیادکردنی داهات ئەمە قسەی کێ قسەی ئینفانتینۆ فیفا لە بەرامبەرا ڕەخنەگران بە تایبەتی یوفا و ئیتیحادەکانی تریش کە دوایی کۆنیمبۆڵ یاتە سەر کە دوایی کۆنکاکاف یاتە سەر کە دوایی بە تایبەتی ئاسیا یاتە پشت ئەڵێ چی نەخێر ئەمە بە تەواوەتی ڕەت دەکەینەوە چونکە ئەمە فرۆشتنی تۆپی پێ ئەمە واتە تۆ تۆپی پێ ئەفرۆشی بە بازرگانەکان بەڵام ئەمان وەڵامیان چی ئەڵێ پشک دەفرۆشین لە پێناو داهاتدا ئەڵێ ئێمە پشکی فیفا دەفرۆشین لە پێناوی داهات بێنینە ناو فیفا بەڵام ڕەخنەگران ئەڵێن چی ئەڵێ هاوبەش بۆ بەڕێوەبردن زیاد دەکەن کە ئەمە کێشەی لەسەر دروست دەبێتەوە چونکە بۆ دەسەڵاتی یەکەم لای فیفا نامێنێ بەڵکو دەسەڵات دەگەڕێتەوە بۆ هاوبەشەکان ڕاستەقینی ئەمە کێشەیەکی گەورەیە ئەمان ئینفانتینۆ لە چێڵێ خاوەن پشکەکان کورسیان لە فیفا نابێت تەبعەن ئەمە قسەیەکی زۆر زۆر نامەنتقیە کەس ئامادە نییە بێت پارەیەکی زۆر بدات بێت بە خاوەن پشک لە فیفا بە بێوی کورسیە بێت شتی وە هەر نابێت ئینفانتینۆڵێ خاوەنی پشکەکان کورسیان لە فیفا نابێت بەڵام ئەمە شتێکی زۆر زۆر نامەنتقیە وەڵامی ئەمانیش ڕێک بەم جۆرەیە ئەڵێ خاوەن پشک لە داهاتوودا داواکاری گۆڕین و یاسای سیستمی پاڵەوانتی دەکەن چۆن کورسیان نابێت چۆن کەسێک ئامادەیە پارەیەکی زۆر بدات لە لەوەی کە بێ بە خاوەنی شتێ بەڵام دەسەڵاتی تایە بەکارنێنێ داواکاری تایە بەکارنێنێ و مافی میوانداریکردن و شتانی تیا نەگۆڕێ نەخێر بە هیچ جۆرێ مە قبوڵکراو نییە ئێ بالفعل قسەی ڕەخنەگرەکان تەواوە کەس ئامادە نییە و بڕە پارە زۆرە بە بەبێ ئەوەی کورسیە بێ وەڵامەکەی ئینفانتینۆ زۆر نامەنتقیە و باس لە چییە کاڵە دوورە لە ڕێککەوتنی سیاسی بەڵام نەخێر ئەمە ڕەتیان ناوەتەوە چوونە وردەکاری بابەتەکە ئەڵێ چی ئەڵێ کوشنەر برای زاواکەی ترامپ دەبێتە هاوبەشی سەرۆکی فیفا ئێمە ڕێک بەڵگەکانە لەسەرەوەی کە ئەمە پەیوەندی سیاسیە و پەیوەندێکی گەورەیە بەوەی تەداخلکردنی سیاست لە بواری وەرزشە و لە داهاتووە وەرشەکەونی تر خراپە بە لە مۆندیالێکا خۆیان میوانداریان کرد کارتە سوورەکەی باڵوگۆنیان سڕیاوانێ ئێگەرم جارە خۆیان بن بە خاوەن پشک تیا و لە مۆندیالەکانی داهاتوو چیەکەن خوا ڕەحمکە بۆیە لێرەدا ئەوەی کە جیهان لەسەری کۆکە هەمووان لەگەڵ ئەو بڕیارەیان کە بڕیاری ڕەخنەگران، بڕیاری ناڕەزایەتیەکان دژی ئینفانتینۆ 100% تەواوە، دەقی یاسایی و هەروەها ڕوونکردنەوەکان و هەروەها ڕەخنەکان هەموو حەقێک دراوە بەمان بۆیە کۆی گشتی گۆی زەوی پاڵپشتی ڕەخنەگرانن و پێچەوانەن لەگەڵ فیفا و ئینفانتینۆ ئەمەش هەر وای کردووە ئینفانتینۆ لەم پڕۆژەیە بکشێتەوە ڕاستەخۆ کۆتایی پێناوە بەڵام پاش کۆتایێنان بە پڕۆژەکەش هێشتا یوفا ئەوانی تر بڕیاریان نایەوە کە واز لەم پرۆسەیە بێن و واز لە ئینفانتینۆ بێن گرافیکی دواتر گەر هەبێت لەسەر بابەتەکەی ئینفانتینۆ پێم وابێ گرافیکی ئینفانتینۆش تەواو بوو بۆیە کێشەکان لێرەدا بەم جۆرەیە و حاڵەتەکان بەم جۆرەی لێ ئینفانتینۆ لە دۆخێکی سەختە چاوەڕێی چەند ڕۆژی داهاتوەکەین بەڵام تاوی وردەکاری کێشەکان وەکو پێم وتن ئەمە بابەتی کێشەکەی بابەتێکی دیکەم هەیە لەسەرەوەی کۆکۆریە طبعا ئینگلتەرا لە ساڵی 1966 میدالیای لە من نەکردەوە و ئێستا کەسێک لە ئینگلیزەکان پۆز لێ دەدات من تاکە ئینگلیزیم لە دوای مۆندیالی 1966 و میدالیای ئاڵتونم بۆ بردنەوەی پاڵەوانێتی لە مل کردووە ئەمیش چیرۆکێکی سەرنجڕاکێشە با پێکەوە باسی بکەین کۆکۆریا مەدالیاکەی مۆندیالی بە گاری پۆستەچی بەخشی وەک لە وێنەکەدا لەبەر چاوتان دیارە. گاری ماوەی چوار ساڵە لە لەندەن کەرەسە بۆ کۆکۆریا دەگواسێتەوە. کۆکۆریا پێشتر لە برایتن بوو، بەڵام دواتر پەیوەندی کردووە بە چێڵسی و چوار ساڵە لە چێڵسیە، بەڵام ئێستەی تر گەڕاوەتەوە بۆ چێڵسی، کەلوپەلەکانی کۆکاتەوە چێتە ڕیاڵ مەدرید. بەرگریکاری باڵی چەپی ئیسپانیا کۆکۆریا هەڵوێستێکی جوانی پێشکەش کرد بەرامبەر بەو پۆستەچیەی کە بە بەردەوامی لە ماوەی نیشتەجێبوونی لە لەندەن مامەڵەی لەگەڵ دەکرد. کۆکۆریا چوار وەرزی رابردوو یاریزانی چێڵسی لە لەندەن بەسەر بردووە، لەو ماوەیەدا ئەستێرەکەی ئیسپانیا کە لە لەندەن ژیاوە راهاتبوو لەسەر وەرگرتنی کەرەسە تایبەتەکانی لە رێگەی پۆستەچییەک بە ناوی گاری، ئەم پیاوەی کە دەیبینن گارییە کە کابرایەکی ئینگلیزییە. و دواهەمین جار کۆکۆریا گەڕاوە تاوانێ کەرەسەکانی کۆبکاتەوە بچێتەوە بەرەو مەدرید لەبەری پەیوەندی بە ڕیاڵ مەدریدەوە کردووە. کۆکۆریا لە کاتی گەڕانەوەی و پێشەوەی بەشداری مەشقە نوێکانی ڕیاڵ مەدریدکا چاوی بە گاری کەوت و دەرفەتی پێبەخشی مەدالیای زێڕی مۆندیال ببەخشێت. ئەوە میدالیاکەی کۆکۆریا کە لە مۆندیالدا وەریگرت، بۆیە کۆکۆریا هەڵوێستێکی گەورەی نوان بەرامبەر ئەو خزمەتانەی گاری کردوێتی لە ماوەی ڕابردووە میدالیاکەی پێبەخشی. پۆستەچیەکەش لە بەرامبەردا چێژی لە دەرفەتی پۆشینی مەدالیای زێڕی مۆندیال وەرگرت و دڵخۆشی و شانازی بۆ ئەمە دەربڕی، لە کاتێکدا هەندێک لایەن سوودیان لەم دۆخە وەرگرت بۆ تەنز و گاڵتەگرتن بە هەڵبژاردەی ئینگلتەرا و رایانگەیاند کە گاری بۆتە یەکەمین هاونیشتیمانی ئینگلیزی کە مەدالیای زێڕی مۆندیالی دوای 966 لە مل بکات، بە تایبەتی لە دوای ئەوەی ئینگلتەرا یەک نازناوی تاقانەی بردەوە لە 966. تەبعەن ئینگلتەرا ئەم مۆندیالە میدالیای لە مل کرد کە ئەویش مەدالیای پلەی سێیەمی بوو کە پلەی سێیەمی دەستەبەر کرد پاش بردنەوە لە فەرەنسا. کۆکۆریا لەم هاوینەیە بە 55 ملیۆن یۆرۆ پەیوەندی بە ڕیزەکانی ڕیاڵ مەدریدەوە کردووە و چاوەڕێ دەکرێت کۆکۆریا پێگەی چەپ لە باڵی ڕیاڵ مەدریدا بگرێتە دەست و بەدەر لە کۆکۆریا ڕیاڵ مەدرید لەم هاوینە پێگاتی بەهێزتر کردووە بە واژۆکردنی چەند گرێبەست و وەکو باس دەکرێت گاری دەبێتە ئێستا وەکو شتێکی تەنزامێز ئەڵێ من تاکە کەسم لە دوای مۆندیالی 1966 شەوانێ تاکە هاوڵاتی بەریتانیم کە میدالیای زێڕی یارەکانی مۆندیالم لە مل کردووە ئەمەش هەڵوێستێکی جوانی مارک کۆکۆریایە کە ئەم وێنە جوانەی بەخشیوە بە گاری کە پۆستەچییەک بووە کارەکانی مارک کۆکۆریای لە ئینگلتەرا لە ماوەی ڕابردوو بەڕێکردووە. بابەتی کۆتایم دەچمە سەر مێرکاتۆ و قسەی لەسەر دەکەین لە بابەتی مێرکاتۆ. چەند ڕۆژی داهاتوو بابەتەکانی مەرکاتۆ گەرمتر و گەرمتر دەبن. ئێستا ئەوەی کە هەیە ڕۆشتنی گیمارەیش لە نیوکاسڵ یەکلا بۆتەوە هەر لە بۆ هۆکارەشە کە ئیدی هاو ڕانەراتی نیوکاسڵی بەجێشت راپۆرتەکان و بە تایبەتی فابریسیۆ ڕۆمانۆ ئاماژە بۆ دەکات ئارسیناڵ بۆ گواستنەوەی گیمارەش لەگەڵ نیوکاسڵ ڕێکەوتنی زارەکی کردووە و پێشتریش لەگەڵ خودی گیمارایش ڕێکەوتووە تاوەی پەیوەندی بە ڕیزەکانیەوە بکات بۆیە چاوەڕێ دەکرێت تا کۆتای ئەم هەفتەیە بە شێوەیەکی فەرمی ئارسناڵ و نیوکاسڵ لەبارەی گواستنەوەی گیمارایشی بەڕازیلی بۆ ڕیزەکانی ئارسناڵ بگەنە ڕێکەوتن. یۆڤانتۆس بە شێوەیەکی فەرمی لە گواستنەوەی ئێمیلیانۆ مارتینێز کشایەوە، ئێمیلیانۆ مارتینێزی ئەرجەنتینی گۆڵپارێزی ئەستۆن ڤێلا. پاریس سانجێرمان لە گواستنەوەی فێران تۆرێز نزیکە، دەیەوێت بیکاتە جێگرەوەی گۆنکاڵۆ ڕامۆس کە پەیوەندی بە ڕیزەکانی میلانەوە دەکات. یانەی کۆمۆ ئیتالی گواستنەوەی چالوبای بەرگریکاری یانەی چێڵسی بە ئامانج گرتووە، چونکە پێدەچێت لە شێوازی یاریکردنی نوێی چابی ئەڵۆنسۆیە چالوبا لەو پێگاتەیە جێگەی نەبێتوانێ و چابی ئەڵۆنسۆش داوای کردووە مودریک پەیوەندی بە تیپەکەوە بکات کە بڕیارە میخایلۆ مۆدریک پاش لابردنی سزای ڕاگرتنەکە لەسەری کە بۆی خواردنی مادەی وزەبەخشەوانێ سزای ڕاگیرانی لەسەر بوو بڕیارە ڕاستەوخۆ ئەمڕۆ گەشتی وڵاتی هۆنگ کۆنگ بکات و لە یاری داهاتووی دۆستانی چێڵسیا بەشداری بکات ئەمە بابەتەکانی ئەمڕۆ یاریگای پەیام بوو لەگەڵ محەممەد هیوادارم سوودێکی تاوم بەوەی خۆشەویست گەیاندبێت تا سبەی پێتان دەگەمەوە خواتان لەگەڵ.